ڕێکخراوی شەفافیەتی نێودەوڵەتی نوێترین ڕاپۆرتی لەبارەی باشترین و خراپترین وڵات بۆ ڕووبەڕووبوونەوەی گەندەڵی لە ساڵی 2023 لەسەر ئاستی جیهان بڵاو کردەوە. ڕێکخراوی شەفافیەتی نێودەوڵەتی بە پشتبەستن بە ئامارەکانی بانکی نێودەوڵەتی و چەند پێوەرێکی دیکە، هەڵسەنگاندنی بۆ پێوەرەکانی ڕووبەڕووبوونەوەی گەندەڵی لە 180 وڵاتی جیهاندا کردووە. بەپێی ئاستی ڕووبەڕووبوونەوەی گەندەڵی نمرەی یەک تا 100 بۆ وڵاتان دانراوە. لەو چوارچێوەیەشدا دانیمارک بە نمرەی 90 لە 100 پلەی یەکەمی لە بەرەنگاربوونەوەی گەندەڵی بەدەستهێناوە و سۆماڵیش بە بەدەستهێنانی نمرەی 11 لە 100 خراپترین وڵاتە لەو ڕووەوە. لە ڕاپۆرتی ڕێکخراوەکەدا ئاماژە بەوە کراوە پێوەرەکان نیشانی دەدەن لە ساڵی 2023 گەندەڵی لە سەرانسەری جیهاندا گەشەی کردووە و کاتی ئەوە هاتووە کۆتایی بەوە بهێنرێت گەندەڵی بە بێ سزا تێپەڕێت. ڕێکخراوی شەفافیەتی نێودەوڵەتی دەشڵێت، لاوازبوونی سیستەمی دادوەری لێپرسینەوە لە بەرپرسان کەم دەکاتەوە، ئەمەش وا دەکات گەندەڵی زیاتر گەشە بکات. ڕیزبەندی دە گەندەڵترین وڵاتی جیهان. بەپێی ڕێکخراوی شەفافیەتی نێودەوڵەتی سۆماڵ لە کۆی 180 وڵاتی جیهان خراپترین وڵاتە لە ڕووبەڕووبوونەوەی گەندەڵی. بەپێی ڕاپۆرتی ڕێکخراوەکە دە گەندەڵترین و خراپترین وڵاتانی جیهان بۆ بەرەنگاربوونەوەی گەندەڵی پێکهاتوون لە، سۆماڵ، فەنزەوێللا، سووریا، باشووری سوودان، یەمەن، کۆریای باکوور، نیکاراگوا، هایتی، گینیای کەمەرەیی و تورکمانستان. ئەو پێنج وڵاتەی بەپێی ڕاپۆرتەکە کەمترین نمرەیان لە ڕووبەڕووبوونەوەی گەندەڵی هێنا، قەیران و شەڕ و ئاڵۆزییان تێدایە. عێراق لە ڕیزبەندی 26ەمین وڵاتی گەندەڵی جیهاندایە. بەپێی هەڵسەنگاندنی ڕێکخراوی شەفافیەتی نێودەوڵەتی، عێراق لە ڕووبەڕووبوونەوەی گەندەڵی لە کۆی 180 وڵاتی جیهان ڕیزبەندی 154 ی گرتووە لە پێوەرەکانی بەرەنگاربوونەوەی گەندەڵی، بەمەش دەبێتە 26ەمین وڵاتی گەندەڵی جیهان. هەر بەپێی ڕاپۆرتەکە، عێراق لە پێوەرەکانی بەرەنگاربوونەوەی گەندەڵی نمرەی 23 لە 100 بەدەستهێناوە. ئەو دە وڵاتەی پلەی یەکەم تا دەیەمیان لە ڕووبەڕووبوونەوەی گەندەڵی بەدەستهێناوە. ڕێکخراوی شەفافیەتی نێودەوڵەتی دەڵێت، ماوەی شەش ساڵە دانیمارک لە بەرەنگاربوونەوەی گەندەڵی پلەی یەکەم بەدەستدەهێنێت و لە کۆی 100 خاڵ توانیوێتی 90 خاڵ بەدەست بهێنێت. ئەو دە وڵاتەی پلەی یەکەم تا دەیەمیان لە بەرەنگاربوونەوەی گەندەڵی بەدەستهێناوە، پێکهاتوون لە، دانیمارک، فنلەندا، نیوزلەندا، نەرویج، سەنگافورە، سوید، سویسڕا، هۆڵندا، ئەڵمانیا، لۆکسمبۆرگ.